خۆشەویستان زۆر جار ئێمە ناسپێدانی زۆر بە منداڵ لەگەڵ بابەتە پەروەردەیەکان لەگەڵ گرنگیدان بە منداڵدا تێکەڵەکەین و زۆرن ئەو تیۆرە پەروەردانی کە ئێستا بۆ منداڵ بەکارێت و کاریگەری لەسەر داهاتووی ئەم منداڵە دروستەکە یەکێک لەو بابەتانی کە زۆر گرنگە هەم پەروەردەکاران هەم دایک و باوکان بە تایبەتی گرنگی پێ بدەن با بڵێین پەروەردەی جەستەیی منداڵە. بزانین پەروەردەی جەستەیی منداڵ لە کێیەوە دەست پێکا تا چەندێک گرنگە و تا چەندێک کاریگەری بێ لەسەر داهاتووی ئەم منداڵە و ئایا چی دەکرێتەوە ئەمە وەرزشکردنە یان ئەوەتا گرنگیدانە بە خودی جەستەی منداڵەکە لەلایەن خۆیەوە یان ئەوەتا هەندێک ڕێنمایی کە بدرێت بە دایک و باوکان بۆی سوودی لێ ببینرێ و کاریگەری بکاتە سەر ئەم منداڵە بزانین بابەتەکە چییە و چی لە خۆ دەکرێت ئێمە میوانداری دکتۆرە ماریا شێخ بورهانمان کردووە کە پزیشکی ڕاهێنراوی چارەسەر و جوانکاری ددانی منداڵە بە خۆشحاڵەوە لە ستۆدیۆ لەگەڵمانە دکتۆرە بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت خۆشحاڵ بووم دەستان خۆش بێ بەخێر بێی دکتۆرە ئێمە هەمیشە دەربارەی بابەتە پەروەردەیەکانە بیستین بەڵام ئەگەر بە دیاریکراوی بزانین پەروەردەی جەستەیی منداڵ چییە؟ بەڵێ سەرەتا بەناوی خوای گەورە سوپاستان ئەکەم ئیشەڵا سەرکەوتوو بن و بەردەوام بن لەم بەرنامە جوانانە ئیشەڵا بتوانین بەم کاتە کەمەی کە بەیەکەوەین سوودێکی باش بگەیەنین من پزیشکی ددانم باشە بەڵام لە ئەزموونی خۆمەوە و لە ئەزموونی ئەوەی کە مناڵێکم هەیە ئەو کاتێک کە مناڵەکەم هەبوو زۆر حەزم کرد بچمە بواری پەروەردەوە زۆر حەزم لەوە بوو بە تەواوەتی وردمەوە تیا لەبەرەوەی مناڵی خۆمە لەبەر دەستی خۆمایە و بە حوکمی ئەوەی لە social media active م و توانام هەیە توانای قسەکردنێکم هەیە زۆر حەزم کردووە لەم بارەیە وردبمەوە بە تەواوەتی و بۆ ئەمەش ئەوەی کە فێر بووم بۆ کوڕەکەی خۆم جێبەجێی بکەم حەزەکەم هەموو دایکێک و هەموو باوکێک مەعلوماتی کە من ئەیزانم پێشکەشی بکەم هەتاوەکو بتوانن سوودی لێ ببینن هەم وەکو دکتۆرێک کە شارەزام لە بواری دەمودانە و هەمیش وەکو با بڵێین دایکێک و پەروەردەکاری مناڵێک و بتوانین سوودێک بە چواردەورەکەمان بگەیەنین مەسەلەی پەروەردە ئەکرێ بە دوو بەشەوە پەروەردەی دەروونی لەگەڵ پەروەردەی جەستەیی. ئەمڕۆ ئێمە کە ورد دەبینەوە لەسەر بابەتی پەروەردەی جەستەییەکە، مناڵ هەر کە لەدایک ئەبێ هەر لە سەرەتای لەدایکبوونیەوە تۆ هەفتەیەک پێش ئەوەی مناڵەکە لەدایک بێ گەر دایکێک خۆی وتووریا نەبێ با بڵێین یان ئەوەتا نەخوێنێتەوە فێر ئەکرێت یان ئەوەتا مەعلوماتێک هەر وەرئەگرێ بۆ نموونە بچووکترین نموونە ئەڵێن دوو ڕۆژی سەرەتای ئەم مناڵە کە لەدایک ئەبێت مەیشۆرە. باشە لەبەر چی؟ لەبەر ئەوەی ئەو vernix ە یان خۆت ئەوەتا ئەو بەشە سپیەی کە لەناو سکی دایکیایەتی و پێوەی ماوەتەوە سوودی هەیە بۆ پێستی مناڵەکە بەرگری پێستی مناڵەکە زیاد ئەکات هەتاوەکو وای لێبێت ئەم مناڵە بەرگری پێستی بەرامبەر بە ئەگزیما بەرامبەر نەخۆشیەکان زیاد بێت ئەمە لە بچوکترین نمونە دوو ڕۆژی سەرەتای مناڵە کە لەدایک ئەبێ دایک و باوکەکە فێر ئەکرێت کە گرنگی بە جەستەی ئەم مناڵە بەن ئینجا گرنگی جەستەییەکە، ئێمە عادەتەن وا فێرکراوین کە تەنها ڕووکەشی دەرەوەی، قژیەتی، پێستیەتی، دەموچاویەتی، جلوبەرگەکەیەتی، بەڵام جەستەی مناڵ ئەندامەکانی ناوەوەش ئەگرێتەوە، ئەو ئەندامانە ئەگرێتەوە کە دیار نین، بۆ نموونە مەعیدەیە، گورچیلەیە، هەموو ئەو بابەتانەیە. سەرەتای ئەم پەروەردەیەش لە سەرەتای شیر خواردنی مناڵەوە دەست پێکات کە تۆ شیرێکی باشی بۆ هەڵبژێریت بۆی جەستەی باش بێت خانەکانی جەستەی بە دروستی گەشە بکەن دووربێ لە نەخۆشیە درێژخایەنەکان لە داهاتوە چونکە بەڕاستی خواردن و شیر و ئەو بابەتانی کە چێتە ناو جەستەی مناڵ و هەموو مرۆڤێکەوە کاریگەری زۆر گەورەی هەیە لەسەر داهاتووی مناڵەکە گەر ببینی لە سەردەمی ئەمڕۆمانە هەر لە تەمەنی سیەکانە لە تەمەنی بیستەکان ئەبینیت زۆر کەس ئەبینیم بە جەڵدە ئەمرێت یاخود ئەوتە لە تەمەنی سیەکان ئەبینیت زۆربەی تووشی زەخت و شەکرە بووە هۆکارەکەی چیە هۆکارەکەی ئەو بناغەیە کە لە مناڵیە بۆی دانراوە لەبەرەوە مناڵ وەکو چۆن ئەڵێن بەرپرسیارێتە کە تۆ مناڵەکەت فێری دینەکەت بکەیت فێری ئاداب و کللتورە کۆمەڵایەتیەکان بکەیت پێویست دەکات مەسئولی وەکو دایک و باوک کە گرنگی بە جەستەی ئەم مناڵە بیت بە شێوەیەکی دروست والحمدللە ئێستا وەکو جاران نییە چەندەها ڕێگە هەیە بۆ ئەوەی فێرکاری بە دایک و باوکان دابنرێت هەم لە ڕووی خواردن هەم لە ڕووی جەستەی مناڵەکە و یەکێک لەو ئەندامانەی کە زۆر زۆر گرنگە دایک و باوک گرنگی پێ بات مێشکی مناڵەکەیەتی چونکە مێشک تاکە ئەندامە لە جەستە دانیش وایە کە یعنی با بڵێن قەبارەکەی تا ئاستێکە و مێشک تا یەک قەبارە گەورە ئەبێت و کێش و قەبارەی ئەم مێشکە زۆر زۆر مهمە لەبەرەوەی قەبارەکەی لە با بڵێین لە کێشێک زیاد ناکات بۆ نمونە ماسولکەیە کە تۆ ڕاضەی پێکەیت گەشە ئەکات و ئەوەستێ بەڵام مێشک وا یعنی مێشک وا نییە مێشک تا یەک حەد گەورە بێ و هەر هەر خانەیەکی مێشک دەمارخانەکانی گرنگیەکی تایبەتی هەیە بۆ هەر ڕەفتارێک کە هەر کردارێک هەر چالاکیەک کە ڕۆژانە ئەکرێت کاریگەریەکی تەواوی هەیە لەسەر ئەم ئینسانە لەبەرەوە هەر لە سەرەتای لەدایکبوونی مناڵەکەوە. هەتاوەکو ئەم مناڵە ئەبێت بە کەسێکی کامڵ پێویست دەکات وای فێر بکرێت کە زۆر بە تەواوەتی گرنگی بە مێشکی بات مێشکیش بە چالاکیە بە کرداری ڕۆژانەیە و هەروەها بەو خواردنەی کە چێتە جەستەی مناڵەکەوە و هەروەها دووربوونیەتی لە شاشە دووربوونیەتی لە ئەو ئەشیعە و ئەو بابەتانەی کە زەرەر لە مێشکی ئەگەیەنێت قەیناکە هەمووی پرۆتۆکۆڵمان هەیە هەمووی شێوازی دروستمان هەیە بۆ بەکارهێنانی هەر شتێک چونکە ئەڵێ کل ممنوع مرغوب ئەمەمان هەیە لە کورد لە زمانی عەرەبی و لە کوردەواری خۆشمان ئەڵێ هەرچێک ممنوع بێ ئەوەیە خۆشەویستە لای ئینسان ئینسان بە حەزەکە بە دوای ئەو شتانەیە بچێت کە لێی ممنوع کراوە بۆیە هەموو شتێک بە پێی ڕێژەی خۆی. باشە کەواتە ئێمە مادەم باس لە پەروەردەی مناڵەکەین بە تایبەت تا تەمەنی پێنج شەش ساڵی ئەو لە ماڵەوەیە بەڵێ. کابێ ڕۆڵی کاریگەر لێرە دایک و باوکە چۆن ڕێنمایی چیە تۆ بۆ دایکان و باوکان چۆن بتوە بە تایبەت دایک چونکە زیاتر لەگەڵ مناڵی ئەمێنێتەوە لە ماڵەوەیە باوک لەوانەیە خەریکی کار و کەسابەت بێ وانە چۆن دایک و باوک لەم پێنج شەش ساڵەیا بە چ ڕێگەیەک خۆیان ڕۆشنبیر بکەن ئەمانی جەنابت وتت لە ڕووی جەستە لە ڕووی دەروونی لە ڕووی مێشک ئەم ڕەفتارانە فێری ئەم مناڵە بکرێ چۆن ئەم دایک و باوکە خۆیان شارەزا بکەن لەم بابەتانە کە ئێستا وەک تۆش وتت ڕێگە زۆر زۆرە. تەبعەن ئەو قسەیەت زۆر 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 جێی سەرنج بوو بۆ من کە وتت خۆیان ڕۆشنبیر بکەن چونکە ئەڵێ گەورە ئاوەڕژێ و بچوک پێی تێخات هەتاوەکو گەورەکە خۆی ڕێک نەکاتەوە تۆ گەر بۆ نمونە بتەوێت بڵێی مناڵەکەم ئەمەوێ کتێب بخوێنە کتێب بخوێنێتەوە بەڵام گەر خۆت بەردەوام خەریکی مۆبایل بیت و کتێبێک نەبینێ بەدەستەوە بە حەیاتی نابێت بە کتێب خوێنەرەوە لەبەرئەوە سەرەتا بێ دایک و باوکەکە پلانی ژیانی خۆیان ڕێکەنەوە ئەو شتانەی کە خۆیان ئەیانەوێ مناڵەکەیان گرنگی پێ بات ئەبێ خۆشیان گرنگی پێ بەن بۆ نمونە ئەیانەوێ مناڵەکەیان دانی بشۆێت بە مەزبوتی ئەبێ خۆشیان دەم و دانیان بشۆن بە جوانی ئەمە مەرحەلەی یەکەمە کە دایک و باوکەکە خۆیان ئەوانەی ئەیانەوێ فێری مناڵەکەیان بکەن لە خۆیانا ڕەنگدانەوەی یەکجار زۆری هەبێت چونکە من دایمە ئەڵێم مناڵ ئاوێنەی دایک و باوکیەتی ڕێک ئاوێنەی چاوی دایک و باوکیەتی ئەو ڕەفتارەی کە مناڵەکە ئەیکات ئەوەیە کە دایکی لە ماڵەوە پێی لەگەڵی ئەیکات دووهەمیان، هەتاوەکو تەمەنی پێنج ساڵی تاوەکو شەش ساڵیش با بڵێین مناڵ بە یاریکردن فێر ئەبێت. بۆ نموونە تۆ ئەتەوێت مناڵەکەت ئیهتیمام بە مێشکی بات، مناڵ نازانێت مێشک چیە لەبەرئەوەی بە چاو نایبینێت، نازانێت چیە لەبەرئەوە بێت تۆ ئیهتیمام بە مێشکی بیت. ئەبێ وای لێ بکەیت کە بە تەواوەتی ئەم مناڵە مێشکی بەرەو پێش بچێت بەبێ ئەوەی کە یعنی خۆی هەستیشی پێ بکات ئەبێ مێشکەی گەشە بکات بۆ نمونە یاری فکرەکانمان هەیە ئەو یاریانی کە دەست و قاچی تیا ئەجوڵێنرێت ڕەنگەکانی تیا جۆرا و جۆرە یاری تیا بۆ نمونە بچووکترین کردار کە ئینسان ئەیکات کاتێک کە قۆپچیەک داخاتی قەمیسەکەی ئەمە قورسترین کردارە چونکە سێ چوار کرداری پەنجەیی تایە قورسترین کردارە بۆ مێشکی من و تۆ کە کەسێکی پێگەیشتوین کەواتە بە یاریکردن بە پەنجەکانی مناڵ، بە جوڵاندنی مناڵ، بە جوڵاند بە یاریکردن بە ڕەنگەکان لە بەرچاوی مناڵا، ئەم کرداریانە کە مێشک ئەجوڵێنێ وای لێکات مێشکی گەشە بکات. لەگەڵ ئەوە گرنگیدان بە خواردنی، دوور بێت لە شەکرەکان، دوور بێت لەو خواردنانەی کە خراپن بچێتە جەستەیەوە. قەیناکە مناڵ داوای ئەکات ئەتوانێت بیخوات بەڵام بە ڕێژەی دیاریکراو، بە پێی کاتی دیاریکراو، نەک مناڵەکە هەر داوای خواردنی کرد برسی بوو خێرا نوقڵێکی بەیتێ خێرا جپسێکی بەیتێ بۆی لە کۆڵ خۆتی بکەیتەوە. دایکایەتی و باوکایەتی قورسە و ئەرکێکی قورسە ئەرکێکی من دایماڵم 24 ساعتی off ی تیا نییە لەبەر لە هەر دقێک ئەکرێ مناڵەکەت پێویستی بە شتێک بێ و کاتە تۆ پێویست بە ئیسراحەتێک بێ ناتوانیت ئەمە ئەو لایەنە لایەنێکی تر بابینەوە سەر شارەزایەکەی خۆم دەمودانە دەمودان شتێکە مناڵ هەر کە لە دایک ئەبێت مناڵمان هەیە لە چوار مانگیا دانی دەرێت هەمانە لە شەش مانگیا دانی دەرێت یانی بە عادی بە کاتێکی عیتادی بە ڕێژەیەکی بەرچاو لە تەمەنی شەش مانگیا یەکەم دانی دوو دانی بچکۆلە لە خوارەوە دوو دانە بچکۆلەی خوارەوەی یەت ئەبێت هەر لەگەڵ هاتنی دانە بچووکەکە دەرهاتنی یعنی دەرهاتنی بەدەست بکرێ بە شۆردنی دانەکەی یعنی ئەمنێ شیر ئەخوات شیر ناخوات ئەبێت دانەکەی بشۆردرێ ڕۆژی دووجار تۆ کە لەکەم تەمونێکی بچکۆلەی و لە شەش مانگیەوە دەستت پێکرد بە شۆردنی ئەم دانە وردە وردە تۆ کە گەشتە تەمەنی دوو ساڵی و سێ ساڵی ئەم مناڵە لەوە چە مقاومە بکات تاقەتی نەبێت فڵچەیەک بەردانی بکەوێت بەڵام لەگەڵ تەمەنە خۆی ڕایەت لەگەڵێ و یەک نوقتایە زۆر حەزەکەم باسی کەم ئەو دایک و باوکانەی کە یانە لامان ئەڵێ مناڵەکەم دانی ئەشوات بەڵام دانەکانی خراپن سەبەبەکەی چیە لەبەرئەوەی ئەم مناڵە کۆنترۆڵی ئەوەی پێ ناکرێت بەتەواوەتی هەموو ڕووەکانی دانەکەی پاک بکاتەوە پێویست دەکات تا تەمەنی پێنج ساڵی دایکەکە بە دەستی خۆی دانەکان بۆ مناڵەکەی بشوات. واتە دایکەکە بە دەستی خۆی بە فڵچەکە هەموو ڕووەکانی دانەکەی پاکەکاتەوە نەک بەس تەنها دیوی پێشەوەی یاخود سەر ڕووی دانەکانی بێ هەموو دیوەکانی دانەکەی بۆ پاک بکرێتەوە بەڵام لەگەڵ لێ ڕێنمایی مناڵەکە ئەکرێت ئەکرێ بدرێتە دەست مناڵەکە لە پێشا خۆی خۆی دانەکەی پێ بشوات فڵچەکە بەکاربێنێ دوای ئەوە دایکەکەی مڕاجعەیەکی بۆ کاتەوە بە جوانی بۆی پاکەکاتەوە هەموو ڕووەکانی هەتاوەکو دوور بێ لە هەر کێشەیەک بە هەمان شێوە بۆ هەموو بەشەکانی جەستەی. زۆر باشە دکتۆرە یانی ئێمە هەندێک جار ئەبینین هەر لە کۆمەڵگای خۆمانە لە دەوروبەرمانە منداڵی 20 ساڵی هەیە منداڵی سی ساڵی هەیە یانی کەسێک کە گەیشتۆتە ئەو تەمەنە ئێستاش وەکو منداڵێک ڕەفتارەکە خاوەنی بڕیاری خۆی نییە زۆر جار ئەگەر دایکی بۆ منە جلوبەرگەکەی یان ئەو کەسانی کە لەگەڵیان گرنگی پێنەیەن خۆی ناتوانێت گرنگی بەخۆی بەیان کاروبارەکانی ڕۆژانی جێبەجێ بکە هەر بەڕاستی ئەم بابەتی بەرپرسیاریەتیە تا چەندێک گرینگ پەیوەندی بەو پەروەردەیەوە هەیە کە لە منداڵیە فێری ئەم منداڵە کرێ و ئایا ئەمە پەروەردەی جەستەییە کە ئێمە وا لە منداڵ بکەین بۆ نمونە باسی دان شۆردنت کرد کە لە منداڵیەوە خۆی ڕابێت خۆی دانەکانی خۆی بشوات. ئەو مەسەلەیە من دایمە قسەیەک ئەکەم لەو چە لە زۆر شوێنە گوێ لە من گوێیان لەم قسەیە بوو بێ لە منەوە کە ئەڵێم دایک و باوک خۆیان مورتاحەکەن بۆی هەموو شتێک بۆ مناڵەکەیان ئەکەن باشە یانی هەموو شتێکی ئەخەنە بەردەست وە شتە خستن بەردەستەکەشیان زیاتر لایەنە مادیەکەیە باشە یانی شتە مادیەکە هەمووی ئەخەنە بەردەستی و ئەزانن ئیتر ئەم کەسە ئەم مناڵە لە هیچ شتێکی کەم نییە بەڵام تووشی نەقس و کەمیەکی زۆر زۆر گەورەی ئەکەن لە داهاتوە لەبەرەوەی مناڵ پێویستەکە فێری بەرپرسیارەتی بکرێ ئەو شتانەی کە لە توانایەتی ئەبێت فێری بکرێت بۆ نمونە بچوکترین نمونە نان خواردنە چەند پرۆتۆکۆلێکی تازە هاتووە لەم ئەخیرانەیە LED پێ ئەڵێن واتە چی واتە وا لە مناڵەکەت ئەکەیت خۆی بە دەستی خۆی لە تەمەنی شەش مانگیەوە نان بخوات من ئەمەم لەگەڵ کوڕەکەی خۆما تاقی کردووە الحمدلله زۆر زۆر ئیستیفادەم لێ کردووە واتە تۆ خواردنەکە کە مناڵەکە دەستەکە بە نان خواردن ئەخەیتە بەردەست خۆی مناڵەکە چێژی لێ ئەبینێ لەوە چێ تۆ دە کەوچکی بۆ دانێ ئەگەر خۆت بیەیتێ هەشت کەوچک بخوا بەڵام مناڵەکە کە خۆی ئەیخوات سێ کەوچک ئەخوا یانی سەیری ڕێژەکەی کە فەرقی هەیە بەڵام ئەو مناڵە ئەو سێ کەوچکەی کە ئەیخوات بەقەدەر دە کەوچکەکەی کە بۆت داناوە ئیستیفادەی لێ ئەکات لەبەر یەکەم دەمارەخانەکانی ئەجوڵێ دووهەم فێر ئەبێت کە چۆن کەوچک بگرێ و فێر ئەبێت چۆن هەستەوەرەکانی بەکاربێنێ تام و چێژەکەی زیاترە لەوە چی یاری پێ بکا بەدەم یاریکردنەوە پێ بکات دایم پێویستی بە تۆش نییە بەڕاستی یانی ئەو زۆر گرنگە وەڵی هونەر یان یەک شت هەیە زۆر دایکەکە هیلاکەکات لەبەرەوەی سەرەتا ئەچکۆلەوە هەموو جلەکانی پیسە بێت و ئەوانە بەڵام تا تەمەنی دواتر ئەم مناڵە ئەتوانێت خۆی تۆ پشت بە خۆی ببەستێ بۆ کارەکانی ڕۆژانەی یعنی تۆ چاوت لە دو ساڵ و سێ ساڵ نییە کە جلەکانی پیسەکە تۆ چاوت لە داهاتوویەکی دوورترە چاومان لەوەیە کە لە داهاتوویەکی دوورترە ئەم مناڵە بتوانێت پشت بە خۆی ببەستێ یعنی سەیرکە لە بچووکترین نمونە نانخواردنی مناڵەکەیە مناڵەکەوەیە چۆن پەروەردەی پێ ئەکەی کە ئەم مناڵە بتوانێت مناڵێکی متمانە بەخۆبوو بێت لە داهاتووە یەعنی بچوکترین نمونەکان لە ژیانا بچوکترین قسە کە لەگەڵ مناڵەکەتا ئەکەیت کاریگەری گەورەی لەسەر داهاتووی مناڵەکەت هەیە زۆر یەک قسەی تر عەفو ئەزانم ئەوەیە من مناڵێک هاتە لام لە ماوەی پێشوە دوانزە ساڵ بوو کوڕێک بوو پەڵای لە دایکی بەرزتر بوو بڕوا بکەن ینی نەهاتە سەر کورسیەکەم دانیشێت لەبەرەوەی ئەم دایکە هەموو شتێکی بۆ کردبوو لە ژیانی هەموو شتێک هەموو شتێک چۆ پشتی دایکی خۆی شارد تەنانەت پەڵەی لە دایکی بەرزتر بوو یعنی زۆر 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 پێم ناخۆش بوو چونکە ئەم مناڵە هەموو شتێکی بۆ کراوە دایکەکە بۆم شتێک کردێت بە ساقم بە قوربانە بم مناڵیم بە ساق بە قوربانی مناڵ مەبە من خۆم یەکێکم لەو کەسانی زۆر زۆر باوەش بە کوڕەکەمەکەم زۆر زۆر مناڵەکەمم خۆشەوێ زۆر بە ساق و بە قوربانیە بم بەڵام لە لایەکی ترەوە ئەو مەسولیەتانەی پێویستیەتی بۆ ژیانی خۆی ئەیخەمە سەر شانی. و کۆمەڵگاش وەکو دایکەکە نییە یانی سبەینێ ئەوانە بەو شێوازە خۆشیان ناوێ بۆی جێبەجێ ناکەن تووشی نەخۆشی دەروونی ئەبن زۆر پێکات. بێینە سەر بابەتە با بڵێین تایبەتمەندەکەی خۆت و پسپۆڕەکەی خۆت کە ددانە. من ئەمەوێ دوو پرسیار لەسەر شۆردنی دانی مناڵ بکەم. یەکەم لە ئەسنای بەرنامەکەشا پێشوو باسمان کرد وتت ئەم دانانەی شیری چ پێویست بە خزمەت کردنەکە لە کاتێکا ئەکەون و ئەڕۆن و دانی هەمیشەی دێ. یەکەم ئەمە ڕاستە؟ دووەم لە دانشتنی مناڵا چۆن لە گەورەیا هەر بە فڵچە و مەعجونەکە کۆتایی نایە پێویستی بە پەت هەیە بۆ بەینی دانەکان پێویستە کام مناڵیش پەت بەکار بێنە و فێری بکەن یان نا؟ بەڵێ پرسیاری یەکەمیان لەبەر دوو پرسیارەکە ڕەبتی هەیە بەیەکەوە یەکسەر بە هەمووی بەیەکەوە ئەکەین پرسیاری یەکەمیان دانی شیری گرنگیەکی زۆر زۆر گەورەی هەیە لەسەر داهاتووی دانە هەمیشەییەکان ئەمە یەکەم قسەیان چونکە ئەم دانە شیریانە یەکەم شت بەرچاوڕوونیەکە تایاتێ من وەکو دکتۆری دان کە دانە شیریەکان ئەبینم مناڵێک ئەبینم دانە شیریەکانی بەرچاو ڕوونیەکم هەیە کە داهاتووی دانە هەمیشەیەکانی چۆنە ئەکرێت چارەسەر وەربگرین بۆ کاتی لە کاتی. ئەوەی کە دانە هەمیشەیەکانی هێشتا نەهاتووە چارەسەر وەربگرین بۆ ئەوی دانە هەمیشەیەکانی هەم لە ڕووی سیستمی خۆراکیەوە هەم لە ڕووی دەرمانەوە بە نوێ ڤیتامینەکانە وەریگرێت مناڵەکە هەتاوەکو بتوانێت دانە هەمیشەیەکانی پێکاتی بەقوت بێت چونکە حاڵەتێکمان هەیە پێکاتی زەعیفی پێڵێن پێکاتی پەنیری پێڵێن لە دانە دانەکە زۆر خەفیفە زۆر فشەڵە کە لەگەڵ بەکتریایە لە دانەکە دانەکە ئەتەقێ یعنی بە هێواشی کلۆر نابێت و چۆن گەچێک بە حاڵ هێواش هێواش کونیکەیت و لەگەڵ تەبەدۆرێک ئەوەیەکی لێ بکەیت بتەقێ ئەمە دوو فەرقی فەرقی هەیە و ئەمانەش هۆکارەکانیان هەر لە کاتی دووگیانی دایکەکەەوە خواردنی دایکەکەیە ویراسەی دایکەکەیە گرنگیدان بە دانی شیری زۆر زۆر گرنگە هۆکارێکی تریان ئەم دانە شیریانە گەر بیبینن زۆربەی مناڵ شاشیەک بۆشایەک لە بینی دانەکان هەیە ئەگەر ئەم بۆشایە نەبێت من کە دکتۆرێکی دانم مناڵێک ببینم دانە شیرەکانی هەمووی جووت بە لە یەک بەرچاو ڕوونیەکم هەیە کە ئەگەری هەیە ئەم مناڵە دانە هەمیشەکانی کە هات دانە هەمیشەکانی لەسەر یەک بن خوار و خێچێکی هەبێت کە ئەم خوار و خێچی هەبێت ئەتوانین لە تەمەنی هەشت ساڵە لە تەمەنی نۆ ساڵە پێش دانەشی هەمیشەکانی بە تەواوەتی بێت قاڵبی بۆ دابنین کەم قاڵبی بۆ دابنین بێ ئەوەی هەم مەسروفێکی زۆر لەسەر دایک و باوکەکە بکەوێت و هەمیش دوای مناڵەکە تووشی ڕاستکردنەوەی دان نەبێت دان هەمیشەکانی بۆ ڕاست بکەینەوە ئەمە بابەتی ئەوە بابەتێکی ترمانێ دانی شیری بەکار ئەهێنرێت مناڵ دانە شیرەکانی بەکارێنێ بۆ بۆ نان خواردن کە تۆ دانە شیرەکەی بەکاربێنێ بۆ نان خواردن کاتە پێویستیەتی لەلایەنێکی ترەوە لایەنی دەروونیەکەیەتی مناڵ بە تایبەت کچەکانمان زۆر بە ناز و مەکرن هیوایەتیان جوانیە کە تۆ چواردانی ناشرین ببینێ لە پێشەوە لە خۆی دەروونیە ناڕەحەتە بێ و مناڵیش بچکۆلانەیە یاری لەگەڵ یەکاکەن سوابت لەگەڵ یەکاکەن گاڵتە بە یەکتریەکەنم دانی وای ئەو وای نەفسیەتی مناڵەکە عەزێتی ئەبێ کاریگەریە لەسەر پەروەردە و متمانە بەخۆبوونی داهاتووی چونکە هەنێ زەبر هەیە کە لە مناڵە تووشی مناڵەکە ئەبێ لەوچە من و تۆ وەکو گەورەیەک کە ئەیبینین شتێکی بەسیت و بچکۆلە بێ بەڵام لە داهاتووە ئەکرێت ببێتە برینێکی قوڵ لە دڵی ئەم مناڵە، ببێتە زەبرێکی دەروونی بۆ مناڵەکە، لەوەچێ ببێتە چۆنەڵێ عوقدەیەک بۆ مناڵەکە بەردەوام سەیری دانە هەمیشەیەکانیشی بکات بڵێ ئەمەی وایە ئەوەی وایە یەعنی ئەکرێت پەل بکێشێ بۆ شتی زۆر داهاتووتر. یەک نوقتەی تر لەسەر دانە شیرییەکان کە دایک و باوک گرنگی بە دانە شیریەکانیان نان لە سەرەتای هاتنی دانە شیرەکانیان و بۆ نمونە دایکەکە شەو تا بەیانی شیری خۆی ئاەتێ لە مناڵمان هەیە سنگی دایکی لە دەمی ئامێنێتەوە تا بەیانی یانەوە تا مامەی بوتڵەکەی بە دەمیەوەی تیا تا بەیانی ئەمە وای لێکات دانە شیرەکانی زۆر بە سەریعی کلۆر بن کە لە تەمەنێکی زۆر بچووکە من مناڵ هەبووە خستومانەتە ژێر پەنج عامەوە لە تەمەنی دو ساڵ و سێ مانگە باشە لە سێ ساڵیە یعنی ئەم مناڵە زۆر بچکۆلەیە کە ئیهێنێت بۆ عیادە بۆ من یعنی بەڕاستی وەکو بچکە پشیلەیەک وایە لێت تێناگات چی پێ ئەڵێیت هەرچێکی پێ ئەڵێیت یعنی بڵێت و نەڵێ ژووری دان من خۆشم کە گەورەم ینی ژێر بەنجی ئامەوە بۆچی لێ ینی ژووری دان ترسناکات لە خۆ اینجا تۆ کەڵی دان و مناڵە ڵی دەم کەرەوە ئەمانە من خۆم دکتۆری دانم مناڵەکەم ڕۆژێک بردم بۆ فەحسی چاو تۆن تۆن دەستی گرتبوو دەمیەوە کە من دایکیم و دکتۆری دانیشم یانی هەر شتەکە خۆی ترسێنەرە دان کە دەسەبی بۆ ناو دەم هەستەکا شتێکی لێک هێستەکا ئەخنکێنی ئەنە ڕەد فعلێکێتی تۆ لەم تەمەنە بچکۆلەم دانانی ئەکەوێتە ئازار ئەکەوێتە ئیلتیهاب و ئیلتیهاب شتێکی خەتەرە بۆ دەمودان چونکە ئەم ئیلتیاباتە نزیکترین شوێنە لە مێشکەوە نزیکترین شوێنە لە دەمارە سەرەکیەکانەوە بۆ دڵ ئەگرێت ئەکرێت زۆر بەسەرعی ئەم ئیلتیاباتە بگوازرێتەوە نوقتەیەکی تر لەسەر ئیلتیهاباتی دەمودان کە مناڵەکە ئیلتیهاباتی هەبێت دایک و باوکەکە زۆر بە سەریع دەستەکەن بە شروبی ئیلتیهابات و شروبی هەوکردنەکان بۆ مناڵەکە کە ئەمەش ئەکرێت زەرەرێکی زۆر گەورە بە گورچیلەی مناڵەکەت بگەیەنێت و ئیستیفادەشی لێ ناکات بۆ دانەکەی ئەمە ئەم دوو حاڵەتە پرسیارەکەی تریشیان وەڵامی پەتەکەم وەرنەگرت پەتەکەمان پرسیارەکەی تریشیان لەسەر شۆردنی دەمودان شۆردنی دەمودانی مناڵ هەر لە سەرەتای دەرهاتنی دانی مناڵەکەەوە گوتمان پێویستەکە دەست بکرێ بە شۆردنی دانی مناڵەکە هەفت ڕۆژەی دووجار سەرەتا کە دانی مناڵەکەی لەوچە دایکەکەیان باوکەکە فڵچە بچووکەکانێک ئەکرێتە دەست لاستیکەکان ئەتوانی بۆی پاکیکەیتەوە ئەگەریش نا فڵچەی بچووکترمان هەیە قیاسەکەی زۆر بچووکە بەداخەوە نەمهێنا لەگەڵ خۆما لە هەولێر عیادەکەم لێم بەجێشتووە دوای بیرم کەوتەوە بیێنم پیشانتان بم قیاسی زۆر بچووکمان هەیە بۆ مناڵ ئەتوانی هەرەوە بەکاربێنیت و بە مەعجونیش ئەبێ بشۆردرێت تکایە بەڵام مەعجونە مەعجونەکە ڕێژەی فلۆرایدەکە لە مناڵەکە بۆ مناڵێک فەرقەکات گەورەش ئێمە کە کەسی گەورەی من زۆر نەخۆشکەیە تەلام ئەڵێت مەعجون بەکارێنە فلۆرایدی تیا نییە بەڵام بەڕاستی پێویست دەکات هەموو مەعجونێک بۆ دانی مناڵش فلۆرایدی تیابێ تا تاکو تەمەنی سێ ساڵی پێویست دەکات ئەو مەعجونی بۆی بەکارێت ڕێژەی فلۆرایدەکەی 1000 ppm بێت لە تەمەنی سێ تاوەکو 6 ساڵ 1450 ppm. لە سەروو تەمەنی شەش ساڵەوە 2500 ppm. باش شەریکاتمان هەیە ئەم ڕێژەی تیایە، ئەمە ئیتر ئەو ڕێژەیە کە بە تەواوەتی دانەکە ئیستیفادەی تەواو لە مەعجونەکە وەرئەگرێت. باشە ئێمە کاتمان کەم ماوە بەڵام یەکی پرسیار زۆر گرنگە بابەتی چاودێریکردنی دانی منداڵە بەڵێ. یانی دایک و باوک لای ئێمە بەداخەوە ئەو ڕۆشنبیریە نیە یانی هەتا منداڵەکە ئازاری نەبێ هەتا هەست بکا بەتەواوەتی کلۆر نەبووە نایباتە دکتۆری دان ئەو چاودێریە ئەو بردنی بۆ دکتۆرە و یانی ئاگابوون لە دانی منداڵەکە دەبێت چۆن بێ بۆ ئەوی کە ئەم منداڵە دوور بێ لە هەر زیانێک کە لە دان بە دانەکانی بگات. مەسەلەی چاودێریکردنی دانی مناڵ، مناڵ ئەبێت هەر لەگەڵ دانە شیریەکانی هات شەش مانگ دوای دەرهاتنی دانەکەی ببرێتە لای پزیشکی دان بۆ نمونە مێڵێن لە تەمەنی شەش مانگیا یەکەم دان دەرێت لە تەمەنی ساڵە ئەبێت پزیشکی دان بیبینێت بۆ چاودێری کردنی وەکو وتمان هەنێ حاڵەت هەیە دانەکە فشەڵە پێکهاتەکەی زەعیفە من برادەرێکی خۆم مناڵەکەی هەشت مانگە دوودانی پێشەوەی کە هاتووە کلۆری هەیە باشە هەر لە سکی دایکەکە بەهۆی فشەڵی دانەکەی و بە کلۆری هاتووەتە دەرەوە لەبەرەی برادەری نزیکی خۆم پیشانیەوەم کە گەشتە تەمەنی ساڵ من دەستەکەم بە چارەسەر بۆی بۆ ئەوی ئەم دانەی خراپ نەبێت لە تەمەنی دوو ساڵە بخێنە ژێر پەنج عام و یاخودەوە پێویست کات دانەکانی بۆ لابەرین لە تەمەنێکی زۆر بچووکە ئەکرێ چارەسەر بکرێ لەبەرەوە بینینی دکتۆر زۆر زۆر زەرورە شەش مانگ دوای دەرهاتنی هەر دانێک کە دانەکانی کە دەرهات دوای ئەوە شەش مانگ شەش مانگ یان سێ مانگ سێ مانگ حەسەب جەدۆلی دکتۆرەکە متابعی ئەکات لە دوای تەمەنی سێ ساڵی ئێمە مناڵ خێنە سەر سیستمی فلۆراید سیستمی فلۆراید تکایە دایک و باوک زۆر بە غەڵەت لەم قسەیە تێگەیشتوون کاتێک کە مناڵەکەیان دانەکانی دەرێت و خراپ ئەبێت ئیبەنە لای دکتۆری دان ئەڵێن فلۆرایدی بۆ بکە یان دکتۆرەکە فلۆرایدی بۆ لێت ئەڵێ بۆی لێ ئەم بۆی کلۆرەکەی ڕاگرێ بەڵام فلۆراید بە هیچ نوعێک کلۆری ڕاناگرێت باشە تەنها مەناعەی دانەکە دژی کلۆر بوون بەرز ئەکاتەوە واتە چۆن ئێمە ڤیتامین وەرئەگرین بۆ ئەوی جەستەمان بەهێز بێت دژی نەخۆشی بەڵام کە نەخۆش کەوتیت ڤیتامینەکە ناکرێت چارەسەری نەخۆشیەکەت بۆ بکات فلۆرایدیش هەمان دەوری هەیە من پێی ئەڵێم ڤیتامینی دەم و دان هەتاوەکو کلۆر نەبێت دایک و باوکەکە مناڵەکە نابەنە لای پزیشکی دان کە کار لە کار ئەترازێ بۆیە پێویست دەکات ئەم سیستەمەی بۆ بەکاربێنی هەم کولفێکی کەم لەسەر دایک و باوکەکە ئەکەوێت هەم بۆ نمونە مناڵەکە بۆ لەگەڵ منابێ بە برادەر هەنێکات بە قسەی دایک و باوکەکەی ناکات بەڵام لەبەرەوەی منی خۆشەوێ مناڵ هەیە زۆربەی کات لەبەرەوەی منی خۆشەوێ جەدۆلیان ئێمە سەحی لێ ئێن دایکەکەی ئەڵێ زۆر ئەکتیڤ بووە زۆر چاوی لەسەر دانەکانی بە مەزبووتی پشووە ڕەبتێکی باش لەگەڵ دکتۆرەکە دروستەکە دوای ئەو فۆبیای بۆ دروست نابێت لە دکتۆریدا کەواتە ئەم هۆشیاریە بۆ پزیشکی دان زۆر زۆر زەرورە هەبێت لە باشە دکتۆرە یەک شتی تر هەیە لە منداڵا زۆر دایک باوک گرفتی لەگەڵ لیا هەیە دانەکانی بەڕێکی دەرنایەن ئەمە هۆکارەکەی چییە لە منداڵە؟ لە شیریا یاخود لە هەمیشەیە لە هەمیشەیە با بڵێین زیاتر کاریگەری هەیە لەسەر منداڵەکە لە هەمیشەیە ویراسە زۆر زۆر بۆی هەیە باشە دوای ئەوە هەنێ خومان هەیە کە ئەکرێت مناڵەکە بەکاری بێنێ وەکو پەنجەمژین وەکو مەمکەمژین باشە زۆر جار ئەیانە شت بەدان هیچ شت بەدان مەهێنە کاریگەری ئەکات یان ئەوەتا مشکلێکی لوتمان هەیە پێڵێن ئەدینۆید یان تا گۆشتی زای لوتی پێ ئەڵێن ئەمە کە واکات مناڵەکە بە لوت هەناسە نەیەت بەدەم هەناسە بات کە وای لێکات چکڵی دانەکانی مەیلە و حەرفی ڤی ئەبێت تیژ ئەبێت ئەمانە هۆکارێکن و یەکێک لە هۆکارەکانی ترەوە کە دانە شیریەکانی لە تەنیشت یەکەوە کوتمان لە سەرەتای بەرنامەکە وای لێکە دانەکانی جێگەیان نەبێت کشانێکی تەواوی نەبێت کە ئەمەش عەینەن ئەگەڕێتەوە بۆ هۆکاری یەکەم کە هۆکاری ویراسەکەیە لەبەرئەوە زۆر زەرورە لە هەر تەمەنێکا پزیشکی دان مناڵەکە ببینێت هەتاوەکو دوور بین لە هەر کێشەیەکی دان کە یەتە بەر پێی دەست لە خۆش دەستی بێ مناڵەکە. کاتمان نەماوە ئەو پرسیارەی کردم کە وەڵامم وەرنەگرت بەو هیوای نا قەیناکە تازە لە تۆڕە کۆمەڵاتەکان مادەم ئەڵێی چالاکم لێ وەڵامی پەتەکە بەرەوە باشە پەتەکە هەر بێ بەکاربێنین ئەوە دکتۆرە ماریا شێخ کورتەیەک بورهان شێخ کەریم پزیشکی سپاس دەکەین ڕایەنراوی ممنون چارەسەر و عزیزەکەم جوانکاری دانیا خوا بەخێر سپاس بێیت دەکەین زۆر زۆر ممنون سپاس بۆ بەخێر ئێوە بێیت. لەشتان ساغ بێ.